سەرتۆپە لە هەولێرێ دەوای دەردم نەزیرە، خۆشم دەوێی بە دڵ گیان هەموو دەم تۆم لە بیرە، لە تاو عشق و جوانی تۆ ئەدڵم کۆت و زنجیرە، بۆ خوازبێنیت دەنێرم سیسەید و شێخ و میرە، با بدات تۆم نەداتێ زاڵم و بێ زەمیرە، شێوەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ سابیرە، نەعبەینی سینگ و مەمکت هێ سپیەت دەڵێی شیرە، چەندەت لە گەرنی جوانە زێڕ و خەنە و کەولیرە، شادی کاک شاخەوانی قەت پێی ناڵێم فەقیرە، چون ساڵیادی ئەرخەیە جێگای ڕێز و تەقدیرە، چونکە کاروان لێرەیە بەرزن بە قەوم و تیرە، بۆ ژیاری ڕێکاری ناڵێم بەندی ئاخیرە، بەندی ئەمین عەلاقیە ئەو کوڕە قۆزە ژیرە، شادی دلۆ یاخیە جێگای ڕێز و تەقدیرە، لەبەر ئەحمەد گورزەی تەسویر کەن بەو کامیرە. لەسەر شانی ئاڵۆزە زولفی زەردی زێڕینی، دەڵێی تاسی پەڕدارە بە کراسی نەخشینی، تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنگینی، عەیفە لە ماڵە مێردان یاران چی ڕای ڕژینی، ئاشا دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی، بابم نان دەدا خوازی لەگەڵ سەید عەزەیلینی، بابی ئەو کچەی نەدامێ دە خێر لە خۆی نەبینی، گۆتیان بە مێردی نادەین لە مەکتەب بێ دەخینی، دوایەش بە بووکی بردیان بە چاوی پڕاسرینی، بە زۆر بە سەریان دادا تارای سپی بوشینی، دایمە چاوم لە دواتی هەتا وادەی تەڵقینی، دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی، هەزار ماشەڵڵا جوانی دەڵێی ماینێ بەزینی، ماچت پیاو نەشەت دەکا وەکی ڤۆدکا و گلینی، هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی ڕەشینی، بۆ ئەحمەد و محەممەدی دوژمن مەرجیان نەبینی، ئەحمەد گورزەی لێیە خۆشحاڵم بە بینینی، بەندی دلۆ یاخیە دووبارە بۆ ئەمینی، شادی کاک شاخەوانی بەندی بەندەی نەبینی، لەگەڵ ئەو کاک کاروانەی بەرزە بە قەد سەفینی، بۆ لەوەندی عیمادی قۆز و ڕەزا شیرینی، شاد بێ هەریا شێروانی شایستەی ئافەرینی، لەگەڵ ڕەوەستا قانەی نەیبینم بە غەمگینی، عەلی دانەر لە کێیە بەندی بەندەی ببینی، چونکە گەیلان لێرەیە خۆشحاڵم بە ناسینی، خۆشحاڵم بە ناسینی. لەبەر ئەو بەژنەت دەمرم هەڵچووم وەکو نەمام، خۆشم دەوێی بە دڵ و گیان چەندە شیرینی لەلام، خوا دەکات تۆ بۆ من بی هەر ئەوەیە تەمەنام، دەست هەڵناگرم لە باڵت لە ملم کەن پەرچی ئیعدام، بە دڵ یادی تۆ دەکەم ئەو کاتانەی بە تەنیام، لە سایەی چاوی تۆیا ڕووڕەشی هەردووک دنیام، بۆ تۆ زەرد هەڵگەڕاوە سەیرکە سەر و سیمام، نەخۆشی عیشقی تۆمە مەعچی تۆ دەبتە شفام، عیشق و خۆشەویستی تۆ لە دڵی من بوویتە زام، ئیشاڵڵە بۆ یەک دەبین بە دایمە دەست بە دوعام، قەولە بۆ داواکاریت بێنە پێش باب و برام، خوا دەکات تۆ بۆ من بی ئەو کات دەگەم بە مەرام، دەترسێم لە یەکم ماکەن خەڵکی عەسوود و نەفام، دەزانم بۆ یەک نەبین من شێت دەبم لە ئەنجام، شەوانە لە یادی تۆ سەرمەستم بە بەردەوام، سوێند بە دین و ئیمانم لەگەڵ تۆدا بە وەفام، لەبەر دەرگای ماڵەکەت بمکە بە کۆیلە و غولام، جوانی وەک تۆم نەدیتیا لە هەولێر و لە پیرمام، وەسفی جوانی تۆ ناکا شعر و گۆرانی و مەقام، دەست هەڵناگرم لە باڵات سوێندم بە ختمی کەلام، چون ساڵیادی ئەرخەیە زۆر زۆر ئەزیزە لەلام، بۆ ئەیوبی سۆرانی دامناوە لە جێی برام، لەگەڵ ئەردەی سۆرانی هەیتی ڕێز و ئیحترام، پایەدار بێ کاک عومەر هەر ئەتۆی پشت و پەنام، شاد بێ عومەر گوڵانی زۆر زۆر گەورەیە لەلام. سازوان لە یادی تۆیا ئەگەر غەمبارم پەستم دەست هەڵناگرم لە باڵت بەو خوایەی دەیپەرستم هەزار خۆزگەم بەو شەوەی پەیمانت لەگەڵ بەستم سەرت لەسەر سینگم بوو دەستت خست بۆ ناو دەستم تو دین و تو ئیمانت یاری نەکەی باستم هەموو شەو لە یادی تۆ تەواو سەرخۆش و مەستم بە دڵ و گیان مەجبووری تۆ تێبگەر لەم مەبەستم سو ساڵ یادی ئەرخەیە دانیش لای دەستی ڕاستم کوڕی کاک شاخەوانیە من پشتی پێ دەبەستم هەر پایەدار بێ ڕێکان جێم لە شعر و هەڵەبەستم لەگەڵ هێمن مرادی هەر ئەتۆی خۆشەویستم لە خۆشی ئەو هۆگرەی دەیڵێم مەند و هەڵەبەستم شاد بێ کۆچەر شێروانی هەر ئەتۆی چاوی ڕاستم نەمەم ئامان ئامان لەی لەی ئامان شاینم نەمەم ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەورام ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەورام ئامان. لێدا یاڵا. ئایا تاکو لە عەیاتم بەدڵ شێت و شەیداتم بەزەیت بێ بە حاڵم دەمبینی ماتم ماتم شێتی قەد و باڵاتم بۆ چێ بڕۆی لە دواتم شەوانە لە یادی تۆ نەشەم فولە و قەپاتم هێندەی عاشقی تۆمە بەدڵ و بەگیان فیداتم حەز دەکەم لە پێناوت مردن بێ بە خەڵاتم باوەڕکە لەم دنیایە تەنیا تۆی ئاواتم ساڵیادی ئارخەیە ئەوشۆ بۆ ئێرە هاتم مادەم هەردی لێرە بی نەشەم فولە و قەپاتم پایەدار بێ کاک کۆچەر فەرقی پێ ناکەم براتم فەرقی پێ ناکەم ئای ئامان لەی لەی ئامان شای نەمنەمەم ئامان ئامان لەی لەی ئامان شای نەمنەمەم ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەورام ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەورام ئامان. ئای لەبەر سەر سینگت دەمرم دەڵێی باخچە و پاوانە لەبەر ئەو گەرنەی دەمرم پڕ لە مۆری و مەرجانە زولفت دەڵێی قەترانە کەسگەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە لەسەر هیچ و خۆڕایی بۆ ئەم لێ دەکەی گیانە بۆ چاوی تیر هاوێژت بۆ دەمکەیتە نیشانە نەکەی بڕۆی جێم بێڵی ماڵم بێ تۆ ئێرانە جوانی وەک تۆم نەدیتیە لە ناو هەرچی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەبێ بێ دینە بێ ئیمانە لەتاو وەژنێ باریکت حاڵی من پەرێشانە کەینە قەولم پێ دەدەی دڵم تێن و جێژوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ میوانە بۆ عومەر گوڵانیە بۆم شاد بناو دۆستانە چاوەکانی ماز دەکەم چاوم ئەندۆسیانە لەگەڵ بڕوای باداوەی بە یادی هەردووکیانە ساڵیادی ئەرخەیە لەگەڵ من شان بە شانە کوڕی کاک شاخەوانیە قەت نایدەم بە بێگانە هاتووە بە خێری دێنم سەروەرم کاک کاروانە کاروانی مام ڕەحمانی بەوی دەڵێن چاومانە برای کاک شاخەوانیە ئەو سۆ ئەمین عەلاقی ئەو شازی عەلاقانە لەگەڵ دلۆیاخی لە یەک نەبن ئەو دوانە کاک ئەحمەدی گورزەیی ئەو بەندەمە و هادانە هێمن بە نەشەی لێدە و سوک لێی دەبە و پەنجانە. ئای ئەوە هات و ئەوە هات تەنچە ڕۆحم بە فیدات ئەوە هات و ئەوە هات تەنچە ڕۆحم بە فیدات ئەو دوربینم بۆ بینە تێرکەم تەماشای وڵات بۆ ماچەکت هەرزانم کەرکوکە تاکو خەبات هەولێر دلە سەرگێڕ شاری منارە و قەڵات بە قوربانی چاوێکت خۆر ئاوە تا خۆر هەڵات دەیڵێم بۆ شاخەوانی بە نەشەی فول و قەپات دارەوان برای تۆیە لە یادی ناکەم هیچ کات شادی کاک دارەوانی سەر بەرز بێ لە حەیات سەر بەرز بێ لە حەیات. ئای چەندی لە باڵای جوانە و کراس و کەوێ فیستانی دەڕوە خۆی دەلەنجێنێ وەکی بەرخی عەمدانی خۆشە لە مێزگری لەناو پوش و پاوانی هەر بە شێت و شەیدای ماوی ژن لە من ناڕوانی بریا و خەنا و کەباب دەخشێ لە نێو مەمکانی خۆشە دەستی لە ملیکەی ماسکەی سەری خۆڵمانی دەترسێم پێکدی نەگەین جێم بێڵی بە ئاسانی لەسەر باڵای پەروینێ تووشم نێ ماڵوێرانی بۆ خۆزبێنی دەنیار سەید ئەحمەد کاریتانی بابی ئەو سەم نەداتێ بمری بە بێ ئیمانی شەرتە دەستی یەک بگرین بڕۆین لە ئاوەدانی هەڵی دەگرم و دەڕۆم دەچینە شێخ شەروانی هاتووە بە خێری دێنم شاد بێ ئەیاد شێروانی هاتووە بە خێری دێنم نەمری هەریاد شێروانی بۆ لەوەندی عیمادی دوایێ نەڵێی نایزانی کاک ڕەوەزی تاقانە خۆم دەکەم بە قوربانی بۆ ئەحمەد و محەمەدان بژین بە شادومانی ڕەشپۆشەکان بۆم شاد بن دووبارە بۆ گەیلانی بە دانەری هەر دەڵێم بەو کوڕە کاک دارەوانی کاک دارەوان نەشێیە ماز دەکەم چاوەکانی خودا لێشیان نەستێنێ لەگەڵ کاک شاخەوانی برای کاک کاروانین بژین بە کامەرانی بۆ ژیاری ڕێکاری خۆم دەکەم بە قوربانی ئەمین عەلاق لێرەیە بە تۆ دەڵێم ساومانی بۆ دلۆ یاخیە ئەحمەدم بە مەرزانی ساڵیادی ئەرخەیە پێیان دەڵێم بە جوانی بۆ کوڕی مام شاخەوانی شوێر بن دوژمنەکانی شوێر بن دوژمنەکانی. ئای هەزار ماشەڵا جوانم کارمام زێ لای بێریاتی جوانی ئەو هەی تێدانیم شاری منارە و قەڵاتی سەری کوڵمەی دەدرەوشێ هەر وەکی شوشەواتی داس و کەوێی لێ جوانم دووریتی لە خەیاتی هەموو عەسران دەیبینم دادەنیشێ بە ماتی هەرکە مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی خۆی دەپۆشێ بە ئادەب دەستە سەر مەردە تاتی سەن بە ناز نوێژێ دەکا دەخوێنێ تەعیاتی دیبەگەی لەسەر گێڕم تا گوندی میرەباتی ساڵیادی ئەرخەیە بە خۆم دەمرم لە باتی بۆ ئەیوبی سۆرانی بیبینم بە قەپاتی بۆ خاڵە شاخەوانی سەرچاوی بەندەی هاتی لەگەڵ ئەردەی سۆرانی نەژی بە کز و ماتی ئەدی ئەرکان لە چێیە دڵخۆش بێ لە حەیاتی پایەدار بێ ڕێکان ئەو گۆرانی خەڵاتی ئەو گۆرانی خەڵاتی. ئای ئامینێ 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 ئامەژیان کەڵاگەتەی خاڵ لە ڕوو سنگمانجی دەرەجە دوو. ئەو کاتنەوە بە مەرگمە گەر یارم دەدرێ بە شوو نێوان مەرگ و ژیانمە یەک ئارەزوو و یەک پشوو ئەجەلی قەمبەر نەدا ڕۆح دەردەسێ فەوری زوو خۆ دەڵێم پردی سیڕاتێ تیژ و باریکە وەگم و بنیشی مەزەنیخە عەزگا و دوو پشک و پۆل و لەو لایەشی داناون گوڵ و بولبول ڕووبەڕوو لەو لایەشی ڕاگرتوون سەنگ و مەنگ و تەرازوو حەیفە باڵت بە تەنێ دوو مەرجی من بیکە دوو ئەو داوایەت لێ دەکەم شەوێ بە تەنێ من و شادی کاک شاخەوانی چاو دەبڕمە چاوی تو سون بابی ئەرخەیە سەرکەوتوو بێ سەرکەوتوو لەگەڵ کاک دارەوانی یاخۆ خۆش بن دوو بە دوو شادی کاک کاروانی پیاوی تاریخ و مێژوو ساڵیادی ئەرخەیە هاتم لەبەر خاتری تو هەر پایەدار بێ هۆگر چاو دەبڕمە چاوی تو لەگەڵ ئەو کاک کۆچەرەی بۆ کوڕانی لێهاتوو بۆ هێمنی مرادیش نەڵێی ئەمنی لەبیر چوو. ئای ئامینێ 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 ئامەژیان لێرە ماڵمان بار دەکا دەڕوا بۆ بێژینگ بەسەر ناوێرم بە قسەی ماسکەم لەبەر پۆلیس و عەسکەر هانای بە بەر خوای دەبەم دوەمین بە بەر پێغەمبەر هەناسەکەم هەڵکێشا لای دڵم دەرچوو دووکەر لە ئاهی من دەسووتا ڕانیە و بتوێن و پشدەر حەمامیان و ئاختەتەر کانی پانکە و ئاخجەلەر هەموو کەس دۆستی خۆی گرت ئەمن و تو خاکمان بەسەر شادی کاک شاخەوانی وەستاوم دەستە و نەزەر برای کاک کاروانیا ئاگای لێبێ پێغەمبەر ساڵیادی ئەرخەیە دوور بێ لە چاو و نەزەر شێروانی پایەدار بن شاد بن هۆگر و کۆچەر. ئای ئامینێ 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 ئامەجیان لەسەر چی لە من زیزی بۆچی زیزی نامدوێنی هەر بۆیەم زۆر خۆش دەوێ شل دەبەستێ پشتێنی بەین و بەینەڵا جوانە جوان بە نێچەی دادێنی خودا بۆ خۆی دەزانی ڕوومەت وەک بەفر و خوێنی بە هەرزانی بیفرۆشی شاری هەولێرێ دێنی پایەدار بێ ئەرخە بۆ من شاد بێ و بمێنی خوایە ئەرخە گەورە بێ بابی ژنی بۆ بێنی حەتمەن لە بۆ شایەکەی خۆ ئاماج یاخی دێنی بۆ هەردی شێروانی ئەو هەر یادم بۆ بمێنی هەر پایەدار بێ ڕەوەز چۆنم تێڕا دەمێنی بۆ عومەر گوڵانی بۆ من شاد بێ و بمێنی شاد بێ عومەر گوڵانی خوا لە بەندەی نەستێنی. کاکە عومەر گوڵانی خۆشەویست دووبارەی دەکەم داواکاری خۆت. هەدوای دەردم خازادە دڵ بە جوانی تۆ شادە و گرتم دوو جارم ماچ کرد هاواری دەکرد دادە و ئەگەر ئەو قسە شیرینە ئەمنی لە تاو فەرهادە و تازە تا ڕۆژێ دەمرم بە چاو جوانم لە یادە و بە نیگای چاوت مەستم بە بێ شەراب و بادە و دەترسێم لە یەکمان کە دنیایەکی فەسادە بۆ ئەرخە شاخەوانی پیرۆز بێ ئەو ساڵیادە هێ من بەر نەشەی لێدا هیچ کەس ئەوهای لێ نادا هیچ کەس ئەوهای لێ نادا نەرمە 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 و نەرمە گشتیانی نەرمە و ئەر لای لە پەرسە من سەکە چوادە شەرمە و کاڵەکەی وادە شەرمە و. بەژن و بە ئاڵای هەڵچووم وەک چنار و لاولاوان. لە بەرز و دمەمشی دەمرم دەڵێی هەناری ساوان. چەندی لە باڵای جوانە گوارە و خەنە و کەپاوان. دەڵێی قاز و قورینگل لە دەور ڕووبار و ئاوان. گەر دەڕوان لەنجەی دەکا بە نازداوێ هەنگاوان. پێرە چاوم پێی کەوت لە نێزیکی باداوان. زاتای کردبوو لە شانی دەڕۆی وەک شەقاوان. دوور بە دوور نیگام دەکرد ئاگرم گرتبوو لە تاوان. سوێند بە دین و ئیمانم حیساب ناکا لۆ پیاوان. ساڵیادی ئەرخەیە هەرچی دەڵێن بە چاوان. بۆ عومەر گوڵانی بە دوور بێ لە ئاژاوان. شادی کاک شاخەوانیە هاتی مەگەعدەی پیاوان. هاتی مەگەعدەی پیاوان. نەرمە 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 و نەرمە گشیانی نەرمە و ئەر لای لە پەرچەمت چەکە چوا دە شەرمە و کاڵەکەی وا دە شەرمە. هەدوای دەردەکەم ڕاوی چەوری دەڵێ کەبابی مەستی دەڵێ شەرابی. مەخمەری قەت کۆل نابی سەد ساڵی لەگەڵی نابی 100 ساڵ خۆچایە بپشێ بێ بلبل بەهار نابی چی بکەم دڵگرتوویەتی بە کەستەوە لا نابی شادی کاک شاخەوانی دایمە لە شادی دابی چون ئەرخە کوڕی تۆیە زۆری خۆش دەوێ بابی پایەدار بێگەیدان بێ دەرد و بێ بەڵابی عەلی ڕێکان لەشەیە دایمە لە شادی دابی کاکێ من لێرەبی قەت نەیسم کەم نابی قەت نەیسم کەم نابی. نەرمە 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 و نەرمە گژانی نەرمە و ئەر لای لە پەرچەمت شەکە چوا دە شەرمە و کاڵەکەی وا دە شەرمە و.